بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله الأمين وعلى آله وصحابته أجمعين. خوشک و برا بەڕێزەکانم، لە وانەکانمان بۆ شەرحی کتێبی غایەت الاختصار لە مەزهەبی ئیمامی شافعیە کە ناسراوە بە مەتنی فەتح القریب، گەیشتوینەتە دەرسی سێیەم. بابەتەکەمان ئەمڕۆ بابەتی کتاب الصلاة، مواقيت الصلاة، کاتەکانی نوێژ. الصلاة المفروضة خمس، نوێژە فەرزەکان پێنجن لە شەو ڕۆژەکە. یەکەمیان الظهر وأول وقتها زوال الشمس، یەکەمیان نوێژی نیوەڕۆیە. یەکەم کاتی نوێژی نیمەڕۆ لادانی خۆرە لە ناوڕاستی ئاسمان بەرەو لای خۆرئاوا. وآخره، و دوایین کاتی نوێژی نیوەڕۆ، إذا صار ظل كل شيء مثله بعد ظل الزوال، دوایین کاتی نوێژی نیوەڕۆ ئەوەیە کە ئەگەر سێبەری هەر شتێکە دای ئەنەی بە ئەندازەی خۆی پێهات، جگە لەو سێبەرەی کە ماوە لە کاتی ئیستیوایە، چونکە لە منتقانەی کە ئیستیوایی نین وەکو ناوچەی کوردستان و عێراقی خۆمان، هەندێک سێبەر هەر ئەمێنێ کاتی خۆر لە ناوڕاستی ئاسمانایە لە کاتی ئیستیوا، هەندێک سێبەر ئەمێنێ جگە لەو سێبەرە کە ماوە. ئەگەر سێبەری هەر شتێک بە ئەندازەی خۆی پێهات، ئەوە ئیتر نوێژی نیوەڕۆ نامێنێ. دووهەم نوێژ لە نوێژەکانی شەو و ڕۆژ نوێژی عەسرە. والعصر وأول وقتها الزيادة على ظل المثل، نوێژی عەسر دووەم نوێژە. یەکەم کاتی نوێژی عەسر ئەوەیە کە سێبەری هەموو شتێ جگە لەو سێبەرەی کە مابوو طبعا لە کاتی ئیستیوایە، لە ئەندازەی خۆی، لە ئەندازەی هەموو شتێک لە ئەندازەی خۆی سێبەرەکەی زیادی کرد، ئەوە معنای وایە نوێژی عەسر دەستی پێکا، ئەوە یەکەم کاتێتی. وآخره في الاختيار إلى ظل المثلين وفي الجواز إلى غروب الشمس. دیارە بۆ نوێژی عەسر دوو کادانراوە، کاتی اختیار کە ئینسان سەرپشکە تا ئەو کاتە نوێژەکە بکە، و کاتی جوازیش کە ئیتر لە دوای ئەوە نابێت تاخیریکەی مەگەر کەسێک عوزری هەبێ، ئەو پێوترێ کاتی جواز. دوایین کاتی نوێژی عەسر لە اختیارە ئەوەیە کە إلى ظل المثلين، کە سێبەری هەموو شتێ جگە لەو سێبەرەی کە مابوو لە کاتی ئیستیوایە، ئەگەر سێبەری هەموو شتێ بەقەدەر دوو ئەندازەی خۆی پێ هاتەوە، ئیتر ئەوە کاتی اختیار نامێنێ، یعنی لەوە زیاتر نابێ ئینسان نوێژی عەسر دوا بخا مەگەر عوزری هەبێ. وفي الجواز إلى غروب الشمس، ئەگەر کەسێکیش عوزری هەبێ جائزە حتا وەکو خۆر ئاوا ئەبێ نوێژی عەسر ئەمێنێ. سێم نوێژ لە نوێژەکانی شەو ڕۆژ نوێژی مەغریبە. والمغرب وقتها واحد، کاتی نوێژی مەغریب لە بۆچوونی تازەی ئیمامی شافعیە ئەوەیە کە یەک کاتە، وهو غروب الشمس، ئەویش ئەوەیە کە خۆر ئاوا بێ، وبمقدار ما يؤذن ويتوضأ ويستر العورة ويقيم الصلاة ويصلي 5 ركعات. دیارە نوێژی مەغریب یەک کاتیان بۆ داناوە، لەوێ دەستی پێکە کە خۆر ئاوا ئەبێ ئەوە سەرەتاکەیەتی، ئیتر بە ئەندازەی ئەوەی کە بانگ بدرێ و دەستنوێژێکی ڕێکوپێک بگیرێ و کابرا جلوبەرگ لەبەر بکا خۆی داپۆشێ بۆ نوێژ، عورەتی خۆی داپۆشێ و قامەت بکرێ و بە ئەندازەی ئەوەی 4 ڕکات نوێژ بە ڕێکوپێکی بکرێ، یعنی نوێژی سێ ڕکاتی نوێژی فەرزەکە و 2 ڕکاتیش نوێژی سوننەت. ئیتر لە مەزهەبی تازە ئیمامی شافعیە نوێژی مەغریب کۆتایی پێدێ، بەڵام لە مەزهەبەکەی تریا لە بۆچوونەکەی تریا هەتاوەکو سوورایی خۆر بمێنێت نوێژی مەغریب ئەمێنێ. والعشاء، و چوارەم نوێژ لە نوێژەکانی شەو و ڕۆژ نوێژی عیشایە. وأول وقت وقت وأول وقتها إذا غاب الشفق الأحمر، یەکەم کاتی نوێژی عیشا ئەوەیە کە ئەگەر خۆر سوورایی خۆر نەما، کاتی خۆر ئاوا ئەبێ سوورایەکەی کە نەما، ئیتر نوێژی عیشا دەستی پێەکە. طبعا ئەوە لە مەزهەبی کۆنی ئیمامی شافعیە هەتا سوورایی خۆر بمێنێ نوێژی مەغریب ئەمێنێ، کە سوورایەکە نەما نوێژی عیشا دەستی پێەکە. تقریبا نزیکەی 45 دقەیەک دوار خۆر ئاوا بوون ئیتر نوێژی مەغریب. دەستی پێەکە کۆتایی پێدێ و نوێژی عیشا دەستی پێەکە لە لای یعنی بە پێی مەزهەبی کۆنەی ئیمامی شافعی. مەزهەبی تازە مەسافەی نوێژی مەغریب کەمترە، نزیکەی 25 دقیقە، نیو سەعاتە. بەڵێ، و دوایین کاتی نوێژی عیشا وآخره في الاختيار إلى ثلث الليل. دیارە لە لای ئیمامی شافعی هەم نوێژی عیشایش وەکو نوێژی عەسر دوو کاتی هەیە، کاتی ئیختیار و کاتی جەواز. کاتی ئیختیارەکەی یعنی هەتا سێکوتی یەکەمی شەو تۆ مخەیەری نوێژی عیشا بکەی. یعنی ئەگەر شەو 12 سەعات بوو، 4 سەعاتی یەکەمی، 4 سەعاتی یەکەمی بۆ نمونە، یعنی ئیتر لەو کاتە تۆ مخەیەری نوێژی عیشا لەو کاتانە بکەی. بەڵام جەوازی نوێژی عیشا تاکەیە وفي الجواز إلى طلوع الفجر الثاني. لە کاتی جەوازیشە هەتاوەکو دەرکەوتنی فەجری سادق، یعنی بانگی دووهەمی بەیانیان کە ئەو بانگەی کەوا ئێستا ئێمە ئیدەین، هەتا ئەو کاتە نوێژی بەیانی ئەمێنێ بۆ کەسێ عوزری هەبێ. بەڵام باش وایە ئینسان ئەگەر عوزری نەبوو نوێژی عیشا زۆر دوا نەخات، چونکە زانایان زۆر جەخت لەسەرەوە کەن کەوا هەندێکیان ینی ئەڵێن هەتا دوو کوتی شەوار ئیتر نوێژی عیشا نامێنێ، بۆیە زۆر دوای نەخەی باشە، مەگەر عوزرێک، ئەوە گەر عوزر هەبوو ئەوەی تر چار نییە. والصبح پێنجەم نوێژ لە شەوەکە لە نوێژەکانی شەو ڕۆژ، پێنجەم نوێژ لە نوێژەکانی شەو ڕۆژ نوێژی بەیانیە. یەکەم کاتی نوێژی بەیانی وأول وقتها طلوع الفجر الثاني، یعنی دەرکەوتنی فەجری دووەم، ئەو بانگەی کە ئێسە ئێمە ئەیکەین فەجری سادق، ئەو بانگەی کە ئێسە ئێمە ئەیدەین، ئەگەر ئەو بانگە درا ئیتر یەکەم نوێژی بەیانیان دەستی پێکا، یەکەم کاتەکەی. وآخره في الاختيار إلى الإسفار وفي الجواز إلى طلوع الشمس. نوێژی بەیانیانیش اختیاری هەیە و جوازی هەیە. اختیارەکە هەتاوەکو دنیا ڕۆناکە بێتەوە، هەتا ئەو کاتە مەجال هەیە. مەزهەبی حەنەفی نوێژ دواخەن هەتا ئەو کاتە، بەڵام خۆمان و سنەی صحیحیش لەسەر ئەوەیە کە نوێژ لە تاریکیا بکرێن نەک دنیا ڕووناک بێتەوە. و لە جەوازیشا یعنی نوێژی بەیانی هەتا کەی ئەمێنێ إلى طلوع الشمس، و کەسی عوزری هەبێ هەتا وەکو خۆر دەرەکەوێ، خۆر هەڵدێت، نوێژی بەیانی هەر ئەمێنێ. فصل باسێکی تر في شروط وجوبها، دەربارەی مەرجەکانی واجببوونی نوێژ، لەسەر کێ واجبە نوێژ؟ وشرائط وجوب الصلاة ثلاثة أشياء: الإسلام، البلوغ، العقل، وهو حد التكليف. مەرجەکانی واجببوونی نوێژ لەسەر هەر کەسێک سیانن، ئەبێ ئەو کەسە مسلمان بێ، ئەبێ بالغ بێ و پێگەیشت بێ، ئەو کاتە واجبە بێ لەسەری، و ئەبێ عاقڵ و ژیر بێ، واتە شێت نەبێ، ئەوەش حەدی تەکلیفە لە ئیسلامە، لەسەر ئەو کەسانە واجب ئەبێ. فەصلێکی تر، باسێکی تر، فصل في الصلوات المسنونات والرواتب، دەربارەی نوێژە سونەتەکان و نوێژە ڕاتبەکان. والصلوات المسنونات والصلوات المسنونات خمس، نوێژە سونەتەکان پێنجن، العیدانی والكسوفانی والاستسقاء، نوێژی هەردوو جەژنەکە، نوێژی خۆرگیران و مانگیران، نوێژە بارانە. والسنن التابعة للفرائض سبع عشرة ركعة، وأو سنتانەی کە پاشکۆی نوێژە فەرزەکانن کە پەیوەستن بە نوێژە فەرزەکانەوە 17 ڕکاتە. ركعة الفجر دوو ڕکاتی پێشی نوێژی بەیانی، وأربع قبل الظهر وركعتان بعدها، و چوار ڕکات پێشی نوێژی نیوەڕۆ و دوو ڕکاتیش دوای نوێژی نیوەڕۆ، وأربع قبل العصر و چوار ڕکات پێشی نوێژی عەسر، وركعتان بعد المغرب و دوو ڕکات لە پاش نوێژی مەغرب، وثلاث بعد العشاء و سێ ڕکات لە دوای نوێژی عیشا، طبعا يوتر بواحدة منهن، یەکێکیان نوێژی ویترە. وثلاث نوافل مؤكدات و سێ نوێژی نەوافلی مؤکدەمان هەیە. صلاة الليل نوێژی شەو نوێژی، و صلاة الضحى و نوێژی چێشتەنگە، و صلاة التراویح و نوێژی تەراویح لە ڕەمەزانانە. فصل في شروط الصلاة باسێکی تر دەرحەق باسێکی تر دەربارەی مەرجەکانی نوێژ. وشرائط الصلاة قبل الدخول فيها خمسة أشياء مەرجەکانی نوێژ پێش ئەوەی بچینە ناو نوێژەوە پێنج شتە. طبعا مەرج ئەگەر نەبێ هەر مەرجێک لەم مەرجانە ئەگەر نەبێ نوێژەکە بەتاڵە بێتەوە و مەرج دائما لە دەرەوەی نوێژە لە دەرەوەی نوێژە، بەڵام ڕکن ئەویش هەر نەبێ نوێژەکە بەتاڵە بێتەوە، بەڵام ئەو ها لە ناو نوێژەکە، بۆیە بێ ئاگامان لێ بێ. ئیسە باسی مەرجەکانەکەین، ئەمانە لە دەرەوەی نوێژن. طهارة الأعضاء من الحدث والنجس پاکێتی ئەندامەکان لە بێدەستنوێژی و لە لەشگرانی و لە پیسێتی، یعنی ئەندامەکانی لاشەت پاک بێت لە بێدەستنوێژی، لە لەشگرانی و لە پیسی. وستر العورة بلباس طاهر و عەورەتیشت داپۆشی بە پۆشاکێکی پاک. والوقوف على مكان طاهر و ڕاوەستان لەسەر شوێنێک پاک بۆ کاتی نوێژکردن. والعلم بدخول الوقت و زانینی کاتی نوێژەکان، ئەبێ کاتی نوێژەکەیش بزانی کە کاتی هاتوو ئەو جا بێ نوێژکەی. و استقبال القبلة و ڕووکردنە ڕووگە قیبلە کەعبەی ماڵی خوا کە لە مەککەیە. ويجوز ترك القبلة في حالتين بەڵام لە دوو حاڵەتا دروستە قیبلە ئەگەر ڕۆیشی تێنەکەی. في شدة الخوف لە کاتی ترسی زۆرە، ئەگەر ترسێکی زۆر هەبوو دروستە ڕووش لە قیبلە نەکەی، ئەگەر نەتوانی ڕووی تێ بکەی ئەتوانی نوێژەکەت هەر بکەی بە بێوەی ڕووشی تێ بکەی. وفي النافلة في السفر على الراحلة و لە کاتی نوێژی سوننەتە کاتێ سواری سیارەیەک یان کەشتیەک یان تیارەیەک یان هەر شتێک وڵاخێک کە بۆ سەفەرە چی بە سواری شتێک ئەتوانی نوێژی سوننەت بکەیت، ئەو کاتە ڕووشت لە قیبلە نەبێ هەر دروستە. فصل في أركان الصلاة وسننها باسێکی ترمان هەیە دەربارەی ئەرکانەکانی نوێژ و سوننەتەکانی نوێژ. طبعا وتمان ئەرکانی نوێژ بەڕێزان یعنی چی؟ یعنی ئەو شتانن کە ئەگەر یەکی ئەگەر نەبێ نوێژەکە بەتاڵە، ئەگەر نەبێ هەر دانێک لەمانی کە باسێکن ئەگەر نەبێ نوێژ بەتاڵە بێتەوە، بەڵام ها لە ناو نوێژە شەرط وتمان ئەویش ئەگەر نەبێت نوێژەکە بەتاڵە بێت، بەڵام ئەو لە دەرەوەی نوێژەکەیە، بۆیە ئاگامان لەو ملاحەزەیە بێ گرنگە. وأركان الصلاة 18 ركنا ئەرکانەکان و پایەکانی نوێژ 18 پایەن. النية والقيام مع القدرة وتكبيرة الإحرام. النية واتا نیەتێنان کە بەدڵە بێ، ئەویش پێویستە بەدڵەوە. والقيام مع القدرة ڕاوەستان ئەگەر بتوانی بە پێوە ڕابوەستی لە کاتی نوێژە، ئەگەر نەتوانی بەدانیشتنەوە، ئەگەر نەتوانی بە ڕاکشانەوە. وتكبيرة الإحرام الله أكبر دەستپێکردنی نوێژ. وقراءة الفاتحة وخوێندنی سورة فاتحة لە هەموو ڕکاتێکە. وبسم الله الرحمن الرحيم آية منها وبسم الله الرحمن الرحيم آيتك لفاتحة يعني أبي بيخويني. والركوع وشمانوا لكاتي نوێژە. والطمأنينة فيها أبي الركوع أو اندبوستي تا لجولاء أبري يعني إسقانا كانت لجولاء كوي. والرفع والاعتدال وكاتك وطبعا دعاء أوائك كتر الركن كان أويك هلسي توا جاري كتر لشمانوا هلسي توا الراس في توا. والطمأنينة فيها أبي لكات الراس راس بونوش لا جولب بري. والسجود وباش أوا أشيت السجود سجود بردنيش ركنة. والطمأنينة فيها أو كرنوش السجود كأيبي أبي لجولب بري تواو دڵنیای ببی. والجلوس بين السجدتين ودانشتن لبين هردو السجدكيا. والطمأنينة فيها لويش أبي أو اندل بوسي لجولب بري. والجلوس الأخير ودانشتن بو تحياتي كوتاي تحياتي أخير أويش هالركنة. والتشهد فيه. و خوێندنی تەحیاتیش تیایە، التحیات للە والصلوات والطیبات السلام علیک ایها النبی ورحمة اللە وبرکاته السلام علینا وعلی عباد اللە الصالحین اشهد ان لا اله الا اللە واشهد ان محمدا عبده ورسوله. ئەمە طبعا بە هەندێک ئەلفازی تریش هاتووە، ڕیوایەتی تریش، ئەمە یەکێکی لە ڕیوایەتەکان. والصلاة على النبی فیه، و لە کاتی تەحیاتیشا پێویستە لەسەرت ڕوکنە کە سەڵاوات لەسەر پێغەمبەر بدەی، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. ئەمیش ئەم سەڵاواتەیش بە چەند لەفزێک هاتووە، ئەمە یەکێک بوو لەو لەفزانەی کە لە سوننەتی پێغەمبەر هاتووە صلی الله عليه وسلم. والتسليمة الأولى، وسلامدانەوەی یەکەم، ئەمەیش هەر ڕوکنە. ونية الخروج من الصلاة، و ئەبێ نیەتی کۆتایی هێنانی نوێژیش هەبێ کە نوێژەکەت کۆتایی پێێنیت و لە نوێژ دەرەچی. وترتيب الأركان على ما ذكرنا، و پێویستە ئەو ڕوکنانەی کە باسمان کرد بەو شێوە تەرتیبە بکرێ، بە ڕیز بکرێ، نابێ هیچیان پێشی ئەوی تریان بخرێ. وسننها، وسنەتەکانی نوێژ قبل الدخول فيها شيئان، پێش ئەوەی بچینە ناو نوێژەوە دوو سونەتمان هەیە، الأذان والإقامة، بانگدان و قامەتکردن. وبعد الدخول فيها شيئان، و دوای ئەوەی کە ئەچینە ناو نوێژەوە دوو شتی ترمان هەیە کە ئەویش هەر سونەتە، التشهد الأول، تەحیاتی یەکەم لەو نوێژانەی کە سێ ڕکاتین و چوار ڕکاتین تەحیاتی یەکەممان هەیە سونەتە. والقنوت في الصبح وفي الوتر، والقنوت في الصبح، وقنوت خوێندن لە ڕکاتی دووەمی نوێژی بەیانیانە پاش ئەوەی لە ڕکوع هەڵەسیتەوە. طبعا لە مەزهەب ئیمامی شافعیە کە لە ڕکوع هەڵەسیتەوەی خوێنی، دیارە هەندێکی تر ئەڵێن پێش ئەوەی بچیتە ڕکوعە، بەڵام مەزهەب ئیمامی شافعی دوای ئەوەی لە ڕکوع هەڵەسیتەوە قنوت ئەخوێنی لە ڕکاتی دووەم کە هەڵەسیتەوە لە ڕکوع قنوتەکە ئەخوێنی. دیارە قنوت خلافێکی تایە، ئایا هەموو کاتێ ئەخوێنرێت لە نوێژی بەیانیانە؟ مەزهەبی ئەبو حەنیفە ئەوەیە کە ئەڵێ لە کاتی نەوازلە، واتە لە کاتی بەڵا و مصیبەت و ناڕەحەتیەکانە ئەخوێنرێ، بەڵام لە مەزهەبی ئیمامی شافعی هەموو نوێژێکی بەیانی سوننەتە بخوێنرێ. وفي الوتر في النصف الثاني من شهر رمضان، و لە نوێژی ویتریشا قنوت ئەخوێنرێ لە نیوەی ڕەمەزان بەدواوە، یعنی لە شەوی شانزە و هەڤدە و هەتا هەتاوەکو کۆتایی سوننەتە لە کاتی ویترەکە لە ڕکاتی ئەخیرا قنوت بخوێنرێ. قنوت ئەوەیە کە دوعایەکە ئەیخوێنی دوایەوە هەڵەسیتەوە لە سەمع لە ڕکوع لە چەمانەوە هەڵەسیتەوە ئەڵێ سەمع الله لمن حمده ربنا ولك الحمد، ئیتر سنة بڵێ اللهم اهدني فيمن هديت وعافني فيمن عافيت وتولني فيمن توليت وبارك لي فيما أعطيت وقني شر ما قضيت فإنك تقضي ولا يقضى عليك وإنه لا يذل من واليت ولا يعز من عاديت تباركت ربنا وتعاليت. دوای صلوات لەسەر پێغەمبەر عەلەیهی صلی الله وسلم. ئەمە لە سوننەتی پێغەمبەر هاتووە. باش وایە دوعاکان زۆر درێژ نەبێ، هەر لە سنووری ئەوەیە هینکێک کە لە سوننەتی پێغەمبەر هاتووە صلی الله عليه وسلم، درێژە پێدانی قنوت سوننەت نییە. وهيئاتها خمسة عشرة خصلة، شێوازی نوێژ ئەوەی کە ئەو شێوازانەی کە نوێژ یعنی لە نوێژە هەیە و لە سوننەتی پێغەمبەر هاتووە صلی الله عليه وسلم، بریتیە لە پانزە شێواز. رفع اليدين عند تكبيرة الإحرام وعند الركوع والرفع منه، دەستبەرزکردنەوە لە کاتی تەکبیرەی ئیحرامە دەستبەرزەکەیتەوە بەم شێوازە لە کاتی تەکبیرەی ئیحرامە و لە کاتی ئەچیتە ڕکوع و کاتێکیش هەڵەسیتەوە لە ڕکوع، و لە هەندێک سوننەتەکانیش هاتووە کاتێکیش لە ڕکاتی دووەم هەڵەسیتەوە بە ڕکاتی سێیەم سوننەتە هەم جارێکی تر وا بکەیت. ووضع اليمين على الشمال، ودەستی ڕاست بخەیتە سەر دەستی چەپ بەم شێوازە یان بەم شێوازە. والتوجه، وخوێندنی وجهت وجهي للذي فطر السماوات والأرض، ئەمیش هەر سوننەتە و شێوازێکە لە شێوازەکانی نوێژ. ئەوە طبعا دوای پێشی فاتحە ئەی خوێنی لە ڕکاتی یەکەمە. والاستعاذة، وتنی أعوذ بالله من الشيطان الرجيم، پێش فاتحە پێش بسم الله کردن. والجهر في موضعه و لە کاتێکا کە لەو نوێژانەی کە دەنگ بەرزەکرێتەوە تایە دەنگی بەرز تیا بەرزکەیتەوە، ئەو شوێنانی کە دەنگی تیا بەرزەکرێتەوە نوێژی مەغریب و عیشا و بەیانی، لە دووڕکاتی یەکەمی مەغریب، لە دووڕکاتی یەکەمی عیشا و لە نوێژی بەیانیش هەردوو ڕکاتەکەی. والإصرار في موضعه و ئەو شوێنانیشی کە تایە دەنگ نزمەکرێتەوە ئەبێ دەنگ نزم بکرێتەوە، ئەویش بریتە لە نوێژی نیمەڕۆ هەر چوار ڕکاتەکەی و نوێژی عەسر هەر چوار ڕکاتەکەی، نوێژی مەغریب ڕکاتی کۆتایی سێیەم ڕکاتی، نوێژی عیشا ڕکاتی سێیەم و چوارەمی، ئەمانە تایە دەنگ نزمەکرێتەوە. والتأمین و کاتێ سورەتی فاتیحە ئەخوێنی سوننەتە لە دوای تەواوکردنی سورەتی فاتیحە بڵێ ئامین. وقراءة السورة بعد الفاتحة و سوننەتە دوای خوێندنی فاتیحە سورەتێکی تر بخوێنرێ، ئەگەر کورت بێ باشترە و سورەت تێ کامل بێ باشترە. ئەمە لە نوێژە فەرزەکانە دائیمەن سورەت کورت و هەوڵ بدرێ سورەتەکە بە کاملی بخوێنرێ، ئەوە باشترە لە سنەتی پێغەمبەرات وە صلی الله علیه وسلم. ئەوەی سورەتەکانی جوزء عامە و لە نوێژی بەیانیان ئاساییە، یعنی ئەگەر مەسەن لە تەبارک یان لە قد سمع یان لە ذاریات ئەلەوانە ئەگەر بێت و هەندێک لەو سورەتانەش بخوێنرێ، بەڵام سورەتەکە کامل بکرێ باشترە. بەڵام لە تەراویحا ئەوە ئەتوانرێ لە هەموو شوێنێکی قورئان بخوێنرێ، وا باشترە کە بار لەسەر خەڵک قورس نەکەین و نوێژ وەکو خۆی بکرێت بۆی خەڵک نوێژی جەماعەت تەرک نەکا و لە نوێژی جەماعەتە دایمەن مڕاعاتی نەخۆش بکرێ، مڕاعاتی پیاوی پیر بکرێ، مڕاعاتی خەڵکانێ بکرێ کە احتیاجێکیان هەیە. والتكبيرات عند الخفض والرفع و تەکبیرات لە بینی هەڵسان و دانیشتن و بەرزبوونەوە ئەوانەیان لە بینی ڕوکنەکانە کە ئێڵێ ئەو الله ئەکبەرەکان ئەوی شەر لە سوننەت و شێوازی نوێژە. و قول سمع الله لمن حمده ربنا ولك الحمد کاتی هەڵەسیتەوە لە ڕکوع ئەڵێی سمع الله لمن حمده، کاتێکیش ڕاستە بیتەوە ئەڵێی ربنا ولك الحمد. والتسبيح في الركوع والسجود وسبحان ربي العظيم لە کاتی ڕکوع و چەمانەوەیە و سبحان ربي الأعلى لە کاتی کڕنوش و سجودە. ووضع اليدين على الفخذين في الجلوس و کاتێکە دانشی بۆ تەحیات باش وایە لە بینی هەردوو تەحیاتەکە باش وایە دەستی هەردوو دەست بخەیتە سەر هەردوو ڕانت. يبسط طبعا ئەگەر تەحیاتت خوێن يبسط اليسرى دەستی چەپت ئاوا ئەکەیتەوە قەبضی ناکەی لەسەر ڕانی چەپت دایانەی. و دەستی ڕاست ويقبض اليمنى دەستی ڕاست ئاوا قەبضەکەی إلا مسبحە نەبێ کە پەنجەی شایەتمانە ئەوەی کە تەسبیحاتی پێەکەی فإنه يشير بها متشهدا کاتێکە تەحیاتە خوێنی ئیشارەتی پێەکەی بە تایبەتی لە کاتی شایەتمانە. والافتراش في جميع الجلسات ولا هەموو دانیشتنەکانی ناوی نوێژە لەسەر پێ و پێی چەپت دانشی و پێی ڕاست ئاوا ئەچەقێنی پەنجەکانی ڕوەکاتە قیبلە بە تایبەتی پەنجەی گەورە. ئەمە لە هەموو دانیشتنەکانە جگە لە دانیشتنەکە لەو دانیشتنانە نەبێ کە تەحیاتی ئەخیرە، ئەوە لەو کاتە بۆ نمونە نوێژی مەغریب، نوێژی عیشا، نوێژی هەروەها نوێژی نیمەڕۆ، نوێژی عەسر لە تەحیاتی کۆتاییە تەوەڕکەکەی. والتورك في الجلسة الأخيرة تەوەڕک ئەوەیە کە پێی چەپت لە ژێرت دەرەکەی، لە ژێرت دەرەکەیت و ئەکەویتە سەر سمت و ڕانی چەپتە و دەستی شەر بۆکو وتمان ئەم دەسە زرانی پێگری و ئەم دەسەکەی تریش بەو شێوە قەبضەکەیت و لەسەر ڕانی ڕاست دای ئەنەی. والتسليمة الثانية وسلام دانەوەی دووەمیش ئەمیش هەر ئەکەوێتە بەری هەیئات و سونەتەکانی نوێژ. ئێمە وتمان سەلامی یەکەم ڕوکنە، بەڵام سەلامی دووهەم سونەتە و هەیئاتی نوێژە، شێوازەکانی نوێژە. فصل في أمور تخالف فيها المرأة الرجل في الصلاة. ئەمجا باسەکەمان دێتە سەر ئەوەی کە لە هەندێ بابەتە ئافرەت جیاوازە لەگەڵ پیاوە لە نوێژە. المرأة تخالف الرجل في خمسة أشياء ئافرەت جیاوازی هەیە لەگەڵ پیاوە لە پێنج شتە. الرجل يجافي مرفقيه عن جنبيه ويقل بطنه عن فخذيه في الركوع والسجود. پیاو دائما لە ڕکوع و لە سجودیشە قورناسکی یعنی ئەنیشکەکانی لەگەڵ باڵیا دوورە خاتەوە لە قەبرغەی دوورە خاتەوە لە قەبرغەی و لە زکی ويجهر في موضع الجهر و پیاو لەو شوێنانەی کە دەنگی تیا بەرزەکرێتەوە پیاو دەنگ بەرزەکاتەوە بەتایبەتی نوێژی جەماعەت. وإذا نابه شيء في الصلاة سبح و پیاو ئەگەر ویستی ئاگاداریەک بدا کە هەڵەیەک لە نوێژەکای هەیە یان شتێک ویستی ئاگاداریە بە ئیمام بدا ئەڵێ سبحان الله یعنی بە تەسبیحات ئاگادارێکە ئەداتە ئیمام. وعورة الرجل ما بين سرته وركبته و عورەتی پیاو لە بینی ناوک و لە بینی ئەژنویایە ئەو بینە عورەتە، بەڵام ئافرەت تضم بعضها إلى بعض ئافرەت عادەت وایە ئەبێ خۆی بگۆشێ لە کاتی ڕکوع و لە کاتی سجودا. وتخفض صوتها بحضرة الرجال الأجانب و دەنگی کزەکە بە تایبەت ئەگەر بزانێ پیاوی بێگانە پیاوی نامەحرەم گوێی لێیەتی. وإذا نابها شيء في الصلاة صفقت ئەگەر ویستی ئاگاداریەک بدا لە نوێژە ئەوە لە جیاتی ئەوەی دەنگ بەرز کاتەوە بڵێ سبحان الله بەڵکو ئاواکە یعنی دەستی ڕاستی ئەدا بە سەردەستی چەپیا و پێ ئەوتێ تەصفیق جۆرێک لە چەپڵەیە. وجميع بدن الحرة عورة و هەموو لاشەی ئافرەتی ئازاد حڕ حڕە یعنی عەورەیە عەورەتە لە نوێژە ئیلا دەمچاوی و و هەردوو لەپی نەبێ وكفيها إلا وجهها وكفيها. والأمة كالرجل ئافرەتی کەنیزەک وەکو پیاو وایە. لە چیا وەکو پیاو وایە؟ لە نوێژە کاتێ تەنیا بێ و نوێژەکات ئافرەت زۆر لەسەری نییە. ئافرەتی کەنیزەک کە خزمەتەکە و زۆربەی جار خزمەتەکان زۆر لەسەری نییە خۆی داپۆشێ لە کاتی نوێژەکانە، چونکە ئەو ئەگەر ئەوە لەسەری وایە قورسە بوو لەسەری، بەڵام لە کاتی ترا کە دەرئەچێت یان یعنی ئەچێتە ناو پیاوان و ئەوانە بە تایبەتی پیاوانێک کە نامەحرەمی ئەو بن پێویستە لەسەری کەوا خۆی داپۆشێ. ئەمە تا ئەیرە ئینشاءڵڵا بابەتی ئەمڕۆمان ئەبێ. بە ئیزنی خوای پەروەردگار لە دەرسی داهاتووە چینە سەر ئەو شتانەی کە نوێژەکان بەتاڵەکاتەوە و هەندێ بابەتی تریش. والسلام عليكم ورحمة الله وبركاته.